هەڵدرا بەسەر تا ئەو تیشکی خۆرە بزرە بێ نامێنێ، تاریک ناڕەحەت. خوا یار و یاوەرمان بێ، خوای پەروەردگار بان پارێزێ بە خاتی عەزەمەتی قورئان. ئەوە حاڵ و مەشهەدمانە، ئەوە ژیانەکەمانە، لێرەوە دەست پێ ئەکا ژیانی قیامەتمان. ئەمە ئاخر مەنزڵی دنیایە، ئەوەڵ مەنزڵی قیامەتە. جارێکی تر درێژە بین بە ئومێدی ئەوەی خوای پەروەردگار دڵەکانمان وا لێ بکا بەردەوام بین لەسەر عیبادەت و خواناسی، بەڵکەم ئێرەمان لەبیر نەچێ. خوای پەروەردگار معین و یارمەتی دەرمان بێ. یا ربی خوا داوای کۆمەکی لێ ئەکەن یا رب العالمین. خوا گیان یارمەتی دەرمان بی یا رب العالمین. خوایە بە ئیزنی تۆ یا رب العالمین چی بکەین یا رب العالمین، یا إله العالمین، یا غیاث المستغیثین، یا جار المستجیرین، یا مجیب دعوة المتقین. سبحان الله، سبحان الله، لا إله إلا الله الملك الحق المبين، لا إله إلا الله الملك الحق المبين، لا إله إلا الله الملك الحق المبين. زۆر مهمە ئێرە ئینسانی مسلمان ئێرەی لەبیر بێ و سەید الاستغفار بکا، بە گەورەترین وشە بپارڕێتەوە لەخوا داوای لێخۆشبوونی گوناه بکا. هەر کەسێ ئەو وشانە دووبارە کاتەوە ئومێ دەکەم خوای پەروەردگار لە گوناهی خۆش ببێ. ئەو وشانەش ئەو وشانەیە کە پێغەمبەری خوا دووبارەی کردوێتەوە کە پێی وترێ سەید الاستغفار، گەورەی داوای لێخۆشبوونەکان، گەورەترین وشەی داوای لێخۆشبوون لەخوا. لا إله إلا الله أنت ربنا أنت خلقتنا ونحن عبدك ونحن على عهدك ووعدك ما استطعنا نعوذ بك من شر ما صنعنا نبوء لك بنعمتك علينا نبوء بذنوبنا فاغفر لنا فإنه لا يغفر الذنوب إلا أنت. مسلمانان بو قرآن أولا ناڕەحەتە، ئەوەنە دڵتەنگە، ئەوەنە ناڕەحەتە، ئەوەنە غەمباریە گریانی دەبێ. یا رب العالمین معین و یارمەتی دەرمان بی یا رب العالمین. هەر بە تەواوەتی هەر ئەوەندە کەپسە وای لەو ڕۆژەی کە ئینسان ئەخرێتە ناو گۆڕ و گۆڕەوشار. گۆڕەوشارتان بیستووە لە حەدیثەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی هەر کەسێ ئەخرێتە ئامێزی قەبر، لەبەرەوەی ئەو قەبرە دایکمانە لەو خاک و خۆڵە جودا بووینەتەوە، ئەو خاک و خۆڵە غەریبیمان ئەکات، چونکە جسمی ئێمە لە خاک و خۆڵ دروست بووە. کاتێ ئەچینەوە ناو ئامێزی قەبر، خۆڵ درا بەسەرمانە، قەبر ئەمانگرێ، ئەڵێ وە لە کوێی؟ وەکو باوەشی دایک ئەڵێ ئەوە لە کوێی؟ دەمێکە لە دووی تۆم، دەمێکە تۆ جیا بوویتەتەوە، ئەمان گوشێ بە خۆمانەوە، پاڵووی ڕاست و چەپ ئەچێ بە یەکدا، پرهەپراسۆکانمان تێکەڵ بە یەکتری ئەبێ. ئەفەرمێ سەعدی کوڕی معاذ کە 70,000 مەلائیکە ئامادەی ناشتنی جەنازەکەی بوون، پێغەمبەری عەزیزمان ئەفەرمێ قەبر گوشی بەخۆیەوە وازی لێ نەهێنا هەت ئینجا بەریدا کە اهتز عرش الرحمن له، عەرشی خوای پەروەردگار بۆ مردنی سەعدی کوڕی معاذ لەرزی، ئینجا بێبەش نەبوو لە عەزابی قەبر، پێبەش نەبوو لە گۆڕەوشاری قەبر. خوای پەروەردگارمان پارێزی بۆ خاتری عەزەمەتی قورئان. ستفتنون في قبوركم، وتیان ئێوە تووشی فتنە و بەڵاو مصیبەت دێن لە ناو گۆڕەکانتانە. گۆڕەوشار کە گەورەترین مصیبەتە، ناڕەحەتترین مصیبەتە کە دێ بەسەر مردووە. یا رب العالمین، خوایە معین و یارمەتی دەرمان بی یا رب العالمین. چەنێ خۆشە ئینسان ئێرەی لەبیر بێ، قەبر بۆ خۆی لێ بدا و بێت لێرە قورئان بخوێنێتەوە بیکاتە باخی لە باکانی بەهەشت پێش ئەوەی بمرێ. ئێمە هەر فێرین ماڵ و سرت و سامانی خۆمان، ماڵی خۆمان هەر بە سەلاجە و تەلەڤزیۆن ئاوادان کردەوە. ئەی ئێرە بەچی ئاوادانە بێتەوە؟ وەرە ئێرە ئاوادان کەرەوە، ئێرە بە عەمەلی بیسەلمێنە ئێرە ئاوادانە. لێ مەگەڕێ چاوەڕێی فاتیحای خەڵکی مەبە. فاتیحات بۆ دەڕوا یا ناڕوا، بۆ تەخوێنرێ یا ناخوێنرێ، خەڵک گاڵتەت پێ ئەکا. وەرە گاڵتە بە خۆت مەکە خۆت. خوایە معین و یارمەتی دەرمان بی یا رب العالمین. یا الله، یا الله. ئەو ڕۆژەی کە پێغەمبەری عەزیز و نازدار وەفاتی کرد و خاکیان کرد بەسەریا، حەزەتی فاتیمە هات تەماشا ئەکا پێغەمبەری خوا لەوێ نییە و دیار نییە. فەرمی چیتان کرد لە پێغەمبەری خوا؟ وتیان وەڵڵاهی خۆڵماندا بەسەری. وتی ئەوە چۆن دڵتان هات خۆڵ بدەن بەسەری بابی منا، بەسەر پێغەمبەری خوا خۆڵتان دا بەسەریا؟ چۆن دڵتان دەهات خۆڵ بدەن بەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ صبت علی مصائب لو انها صبت علی الايام صرن ليالي. فەرمووی واللهی مصیبەتێک هاتووە بەسەر منا، ئەگەر ئەو مصیبەتە دابارێنی بەسەر خەڵکیە، بەسەر ڕۆژە ڕووناکایەکەی بزرەکە ئەیکاتە شەو. حەزەتی فاتیمە کە پێغەمبەری خوای بینی صلی الله علیه وسلم، ئەو پێغەمبەرە عەزیز و نازدارە ئێستا لە شاری مەدینە لە نێو ڕەوزەی شەریفە لەوێ درێژ بووە و نووستووە هەتا ڕۆژی قیامەت، هەتا ئەو ڕۆژەی یەکەم کەس لە ساحەی مەحشەرا ئەو بەخەبەر دێنن، جا ئەو جا ئومەتی پێغەمبەری خوا بەخەبەر دێنن. خوایە.